ئیمامی عەبدوڕەحمانی کوڕی ئەبی حاتم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ بە ماوەی حەو مانگ لە شاری میسرا مامەوە بۆ تەلەبی عیلم و زانست. ئەفەرمێ وەڵاهی لە توولی ئەم حەو مانگە هیچ وەختێک گۆشتم نەسەندە بۆی کە دروستی کەم، بۆ ئەوەی کە وەختێکی زیاترم بۆ بگەڕێتەوە بۆ تەلەبی عیلم، چونکێ بە ڕۆژە لە مەجالسی عولەمادا ئەنیشتین و فێری عیلم ئەبووین و تەلەبی عیلممان ئەکرد و بە شەویشا کە ئەهاتینۆ عیلمەکەمان ئەنووسی و کتابەتمان ئەکرد و دەوری عیلممان ئەکردۆ. ئەفەرمێ ڕۆژێکیان لەگەڵ دۆستێکما کە بەیەکۆ ماڵێکمان گرتبوو بە ئیجارە، لە بازاڕۆ کە خەریک بوو ئەهاتینۆ لە لای ماسی فرۆشێ دڵمان چوو لە ماسیە بۆی کە بیسەنین و لە ماڵە دروستی کەین بیخۆین. ئەفەرمێ وەڵاهی ئەونە مەشغوڵی تەڵەبی عیلم بووین و مودارەسەی عیلم بووین بەیەکۆ هەتا سێ ڕۆژیشی پێچوو ئێمە ئێشتا ئەو ماسیەمان دروست نەکردبوو بۆی کە بیخۆین. ئەفەرمێ ئیتر لەوانە بوو کە بۆی بکردایێ، ئەفەرمێ هەروا بە خامی خواردمان و لەسەر ئاوریش دامان نەنا بۆی کە سووری بکەین و. هەر لەبەر ئەمەیشە کە ئیمامی ئیبن ئەبی حاتم ئەفەرمێ ئەو کەسەی کە زۆر ئیستراحەت ئەدا بە جسمی و جسمی ناخاتە عەزیەتۆ هیچ وەختێ فێری زانست و عیلم نابێ.